جا نەجمە مەنیشەوە گە چاو هەڵینە و ئی بوراگە و ناوە و ڕاوشەمە و هەڵینە و دەی زیام ژاڵانە و تخوا پیام چاو هەڵرگا و چاکە قیبلەکەیم ئاسانی جیا و اینجا سەرەکەیم بڕدی تخوا بەکار و ناوی و ڕوەکیم کردی و کە پراوگە و ناوی و ئیتخواگە ناویەکی و بە پلیوری وەسی و ئیگە ناوی یەکی بە پلیویر وەسی و ئی بە گوڵەچی نووری کە پریشە و بەسی و.